ماری ئەندرسۆن، دامەزرێنەری فڵچەی ئۆتۆمبێل. لە مێژوودا چەندین ژنی بەتوانا و لێهاتوو هەن کە توانیویانە چەندین داهێنانی سەرسوڕهێنەر ئەنجام بدەن، بەڵام هەندێک کات دان بە کارەکانیاندا نەنراوە، وێڕای ئەوەی لە زۆربەی بوارەکانی پزیشکی و زانستی و تەکنەلۆژیادا ڕۆڵێکی باشتریان لە پیاوەکان بینیوە. ئەوەی کە جێگەی داخە ئەوەیە کە زۆرێک لەو ژنانە تووشی هەڕەشە و سەرکوتکردن بوونەتەوە یاخود داهێنانەکانیان لە سەرەتاوە بە هەند وەرنەگیراوە. یەکێک لەو ژنانەش کە ڕۆڵی هەبووە لە باشترکردنی ژیانی ملیۆنەها کەس، ماری ئەندرسۆن بوو. چیرۆکی ماری ئەندرسۆن دەگەڕێتەوە بۆ زستانی ساڵی 1903، کاتێک سەردانی شاری نیۆرک دەکات، تێبینی ئەوە دەکات کە کاتێک شۆفێرەکە ئۆتۆمبێلەکە لێدەخوڕێت، بەهۆی بارانەوە ناتوانێت بەڕوونی بەردەمی خۆی ببینێت، زۆر ماندووە بەدەست ئەوەی کە زوو زوو دادەبەزێ و جامەکە دەسڕێتەوە، ئەوەش دەبێتە هۆی ئەوەی کاتێک بگەڕێتەوە بۆ ماڵەوە بیر لەوە بکاتەوە کە دەبێت چارەسەرێک بۆ ئەو بارودۆخە بدۆزێتەوە، بۆیە کار دەکات لەسەر دروستکردنی ئامێرێک کە وا بکات جامی ئۆتۆمبێلەکان بە پاکی ڕابگرێت، بەو شێوەیەش لە دروستکردنی داهێنانەکەیدا سەرکەوتوو دەبێت، ئەویش دروستکردنی فڵچەیەکی دەستی بوو کە بە خلۆکەیەکەوە لکێندرابوو، بە دەستی شۆفێرەکەوە دەبەسترایەوە. کاتێک دەستی دەجوڵاند جامەکەی بۆ پاک دەکردەوە. لە ساڵی 1905 ئەندرسۆن هەوڵیدا کە ئەو داهێنانەی کردوویەتی بیفرۆشێت بە کۆمپانیایەکی کەنەدی، بەڵام ئەوان ڕەتیان کردەوە. بۆ ماوەی 17 ساڵ هەوڵیدا کە ئەو ئامێرە بفرۆشێت بە کۆمپانیاکان، بەڵام لە هەموو جارێکدا ڕەتکرایەوە. لە ساڵی 1922 لێخوڕین و کڕینی ئۆتۆمبێل زۆر تەشەنەی سەند، بەڵام لە زستاندا نەدەتوانرا جڵەوی بارودۆخەکە بکرێت، دەبوو زوو زوو بوەستانایە و جامی ئۆتۆمبێلەکەیان پاک بکردایەتەوە، بۆیە کۆمپانیای کادیلاک هاتنە سەر ئەو بڕوایەی کە داهێنانەکەی ئەندرسۆن سوودی دەبێت بۆ ئەو بارودۆخە، بۆیە بڕیاریان دا کە لێی بکڕنەوە. لەو کاتەوە کادیلاک ئەو ئامێرەی لەسەر ئۆتۆمبێلەکانی جێگیر کرد، بە دوایاندا کۆمپانیاکانی تریش هەستیان بەوە کرد کە داهێنانەکەی ئەندرسۆن سوودی هەبووە، ئەوانیش هەمان کاریان دووبارە کردەوە. بەم شێوەیە داهێنانەکەی ئەو ژنە بووە یەکەمین داهێنان کە تاکو ئێستاش ئێمە سوودی لێ دەبینین لە بارودۆخە هەستیارەکاندا کە جامی ئۆتۆمبێلەکەمان بە ئاو و باران و پیسی تەڕ دەبێت. بە سەیرکردنی مێژوو بۆمان دەردەکەوێت کە ژنان چەند بەتوانا بوون، بە داهێنانەکانیان خزمەتی مرۆڤایەتیان کردووە. هەمیشە جێ پەنجەیان دیار بووە.